شف پێشڕۆ من لەگەڵایە بەوەی کە خواردنێکی تایبەتمان بە مریش بۆ دروست بکات. ئەم خواردنە خواردنێکی هێندیە بەدڵی ئەو کەسانەیە کە حەزیان لە بەهارات بە تایبەت کاریە. جابا من بچمە لای خۆی زیاتر زانیاریتان پێبەخشێ لەسەر خواردنەکە. سڵاو لێ بێ شف پێشڕۆ، بەیانی باش. شفم بۆچیمان بۆ دروست دەکەی؟ تایبەت مریشپانەیە، ئەڵبەتە خواردنێکی بە تێکرا هەندیە و بۆ کەسانەی کە هەندی خۆرن بەهارات خۆرن شتێکی زۆر زۆر خۆشەوێت و دڵنیام هەڵبژاردنێکی جوان و باشەوە. هەندی خۆر یانی چی شێف پێشڕۆ؟ یانی کە بەهاراتیان زۆر حەز لێ و بە تێکرا ئەوەی کە پیانەڵ هەندی خۆر وەک هەندی نانە خۆن سەلیقەی خواردنیان وەک ئەوان وایە. باشە، کاتە یەکەم جار مریشکێکت پێویست بوو؟ باشە، مریشکەکە بە شێت و تایبەتی یان هەر بە بڕای من سنگ و ڕان هەچ کامێکان بێ کێشە نیە، گرنگ نیە. تەناوەی کە گرنگە ئەگەر هاوکارانم ئەرە کێشن ئەمە لە پێشەوەرد بن، ئەمە بەرزترین ئاستی مریشکێ ئێرە نزمە، واتە ئێمە ئەمانوێت هەموو ئاستەکان وەک یەک لێ بکەین. واتە بەم شێوەیە ئەتەوێت بەم شێوەیە؟ باشە، جا ئەمە ئەکەینە ناو قاپێکی قوڵەوە لەگەڵ مەجموعەیە بەهارات و داو دەرمان. کاتە باسی بەهاراتەکەمان بۆ بکە کە بەهاراتەکە چی تیا بەکارێنی؟ مادام باسی خواردنی هێندیە ئەبێت بەهاراتەکانشی زۆر تایبەت بەڵێ، ئەڵبەتە ئەگەر کەمێک باڵە شێف باسێکی با پێکاتەکان بکەین لە سەرەتایە. یەکەم جار زانیمە مریشکمان پێویستە کۆمەڵێک بەهارات. ئەکرد باسی بەهاراتەکەمان بۆ بکەی ئەوە نەی من لێرەوە ئەیبنم زرشکی تایە، بیبەری ڕەشی تایە، بیبەری سووری تایە، ئەو ناوەڕاستە سپیە چییە؟ خوێ گژنیش مەسالا. مەسالا، باشە. پاپریکا ئەمە بیبەری تون و شیرین، تون و شیرینمان تێگەڵاو کردووە. پاپریکا تون و چلی پاودەر، ئەویان تون و شیرینمان هەردووچان بە یەک ئاست تێکەڵاو کردووە. کەتم داوە لە خواردنەکە هەر بەعام بیبەر بەو شێوەیە بەکارەهێنێ. لە سازەواتەکان چیت پێویستە؟ ئەوەی کا لێرە بیبەری ملەوان و لیمۆ زەنجەربیل و پیاز و سازەوات و ئاوی لیمۆشمان پێویستە. وە زەڵاتێکیشمان لەگەڵ بەڵنیەوە؟ بەڵێ، زەڵاتەشمان هەیە لەگەڵیە. پێویستمان بە ئەوەیە کە بزانین سەرەتا کاریەکەی با یەکەم جار لێمان تێک نەچێت لە کاتی زەڵاتە دروستکردنەکەش بە کاتی زەڵاتەکە شێفتەمانەڵێ. ئەمە مریشکی هێندیە بەکاریەوە. سینی مریشکەکەت هێنا؟ بەڵێ، ئەمە مەسالاکەیە تێکی و پاشان گژنیش. کاتە بە دڵی خۆتان بەهاراتی تێ بکەن چونکە بەهاراتی زۆری ئەوێ. چلی پاودەر و پاپریکا. حەزەکەم بە کاڵی بیخۆم بۆ کەسە حەزی لە خواردنی تون بێ. بەڵێ، ئەو ڕەنگەی زۆر بەدڵە، زۆر بەلای منەوە خۆش. ئەوە کەمێک ئاوی لیمۆ. زرشکەکەی تێناکەی جا؟ زرشکەکەی تێناکەی. کاتە پێکاتەکان بەم شێوەیە کە بەهاراتت تێکەڵ بە سینی مریشکەکە کرد، ئاوی لیمۆکە ئەکەین بە سەریە. دوایەوە چی ئەکەین؟ دوای ئەوە کەمێک ئاوی لیمۆی تر، کەمێک زیت. بەڵێ، چی ترمان پێویستە؟ ئاوی لیمۆ و زیتم تێ کرد. ئێستا تێکەڵی ئەکەین. بەڵێ، ئەیشێلم. بەڵێ، بۆی تاوتاو بەهارات و ئاوی لیمۆ و خوێ و شتەکە تێکەڵاو بێ. بەڵێ، ڕەنگێکی زۆر زۆر جوانیشی هەیە. وایە، مخۆم زۆر گرنگی وە ڕەنگێم. وایە، خۆی ئەبێ هەموو هەستەکان لە پرۆسەی خواردنە تێکەڵ بدرێت. بەڵێ، قسەکەی جەنا بتاوە. کاتە سینی مریشکمان هێنا، سێ هەستمان هەیە ڕاستەوخۆ کە پەیوەندی ڕاستەوخۆیان بە خواردنەوە هەیە. بۆنکردن و تامکردن و بینین. ئەم سیانە بڕیار ئێن لەسەر ئەوەی ئایا خواردنەکەت خۆشە، خواردنەکەت جوانە، خواردنەکەت بەپێی پێویست، خواردنەکە بەپێی پێویست ئەوەیە گرنگی پێدراوە. بەڵێ،
بون من چاو زوربی کات پیژوی خواردنکه ببینی بریاره علیم خواردن خوش نیه ایشی زمانی شکات وقتی لجاتی زمانیش بریاره خواردنکه ببینی اگر بدل من بید بی اوی که هر زانی بود من اچین بر اولای و امانه تاقیب کنی زور جاری لانه لتاقیب کنم بدل منه کات شف سینم ریشکه کات هینا تکالت کر با امان ناوی چی بو ام بحارات ها مسالا مسالا گجنیش شوی بیبری تون و شیرین هر دوچان پاودر اوی لیمو بله زیتون اما وزیده یعنی اوه بله اما با چند دقیقه وزیده یعنی دوانزه خلک پانزه خلک اگر هاو کرنم ارم چشن عمریش که بایی توزه که هنگانه لیمان دور که اونو عزید نبه چون که لدره و ایکن ام برنامه طبعا ابینین که لم کاته و لم ورزه یا کامل اگر لم کشن لانه برو که عزید نبه تو ارکب کشی من اما چی لبه سپاس تکنم بیایی به هاو کرن بله طبعا دست کن با آمده کردنی زلاتکی و خوردنی امروشمان که وقت سرتا زلاتی لیتوانی من هی امرو لگل خوردنی هندی البته زلات لیتوانی که من کمک شیرینه شیرین و تون و بهارات تکلا بتواتا هولین بالانس کشتیایتی بتیک را باشترین تا مکان بتیک را باشترین تا مکان جهان البته با من لپشم تخیم بسرم بله پیگاتی زلاتکش من بریتیل معدنوس نعنا ریحانا ترخون پیاز و تماتو بیبری ملون و کمی کش لیمو و لکوتایشا کمی که نکین بسریک زرشکو شکر بو امانوی شیرین و تون بیا بیکو لبری اصاب تازه ترین تعم کانی دنیا تازه ترین تعم خوش کانی دنیا با تکرا ترش تون شیرین لیکاتا ترشو تونو شیرین که کیت دم تو زمان اوی راست خو هست دم سی تعم کات لیکاتا و تنها تون یکون استی برز بیت و شیرین یکش عین شد همان استی تون کو ترش کش بالانس که بیا بینی انا بالا کاتا یکم جار لشیو بس بیکن چی اوی بجنین یکم جار ام پیگاتانا اب تکرا تو وردکین تو وردکین معدن نص کمال پیویستا بله جزور جان ویدیو کانا ام دستا بویرو سریعا ابینی نابم شویا بردی اکن بلام املی هاتوی ابید و زور جار ازمونی که زور جار بلام شیف بو زور بیخوار اوانی که شیف لون لباری خوار من ابم شویا بسیم خیره ابید خاتو نکانی مالو شویا یک تمر خوار دمیسا کن بلام بو شویا لیبر ناچه بپی تیا پربونی کات واد لیت حتی بس خوش نیا یعنی ده سلاتی توی تیانی استاتو سیری منی شکی تو اگر شده عادت بله استا اگر بوی زلاته که تیتا خلاکم کاتا معدن سکت تا ورد یکین بله هم بی کهیتا سر او بله وینی که تاکو یارمتی من ادن باش کاتا باسی اوت کر که بو ام زلاته یا پیویست من بسال زواته کانی معدنوس ترخون ریحانو چی تر هیا؟ سوزواتی تری ابه؟ امسی سوزه مانه و نخش باشا و خيار و تماتا و پیاز و ليمو زرشك بيبريش بلا بيبري رنگا و رنگش كتب انواع كات بقصكي جناب هست ببينينا كتير بخوار لي خوي زور نازانم لا زور اگل برنامه كان يشامون گرنجي لسر اوايم چاو بریار باد لوت بریار باد هستی بام کردن بریار باد بلایم خوردن خوشا و تا اگر ام دو هسته بریار یعن نه که بود یعنم خوردن خوشا بدل نیه یا زمانیش بریاره یک خوشا و تا اگر جوان بید بونی خوش بید خوردن کت بدل نیه یا تانیشی خوشا بید بس اگر چاو بریار یا و تیم خوردن خوش نیه جوان نیه شکلی اویا بدل نیه ایشی زمانی شکات لوکاته ایشی لوتی شکات چاو تا قراره که گشتی درشه و تا بریاره بله زور باشه کات اما ريحانة كش الجني ترخون ترخونة كببورة استا ريحانة كش أهيني البتا من تيشتر تاوي أم صوزواتانا مشتوتو بس بو بيك لدروين دوائي چند دقيق عوا رنيانا غورة وايا جهي وادارم تم ان خاتو مكاني مالا وزور زور گرنگي ابن بپاكو خاوين و بتابد استا كيكي وجزي گرماش زور زور اگان لايا صوزكان بباشي بشورنوا تو اوی که هموان لگل اوی که لبها خوراکی کنی سود و رگره شما من سوزه شوراوش اکرم و تاو سوزانی که پایان شوراو نتاو پیشتر کن استا هایی لکردستان کارگی اوی که سوزه آماده کرد و اوی که او کسانی که اگر فریانا کون لبردست یعنی به باشا کاتا اما ریحانه کش من هنه
و دواتریش پێویست نان بچێ ئەمە سێ جۆرە سەوزەکە من جنی باشە هاوکارانم ئەگەر یارمەتی من بن بۆ قاپێکی زەڵاتە کاتە شێف سەوزەکانت تێکەڵ کرد سێ جۆرە سەوزەکە ئێستا دەست ئەکەین بە بابڵێن وردکردنی بیبەرەکەوە تەواوی ئەم پێکاتانە زۆر زۆر گرنگە کە ورد بێت وەتە ئەگەر میکسەرێکت هەبێت لە ماڵەوە ئەتوانی هەمان ئیشی دەستی منیش بکەیت نانی ئەبێت بۆ ئەم زەڵات هەیە بەم شێوەیە ورد بێت بڵێ هەمووی ورد بێت وەتە کەمترین ئەرک بکەوێتە سەردان زۆربەی ئەرکەکان زمان دیکات وەتە زمان یەکسەر ڕاستەوخۆ دیسان بە تێکڕا زمان هەموو ئیشەکانی وەتە سەرقاڵ نەبێ بۆی کە دان وردی بکە زمان یەکسەر دەستکا بە وەرگرتنی تامەکان کاتە جوینێکی زۆری پێویست نەبێت پێویستی نیە بەڵێ باشە کاتە شێف بۆ ئەم زەڵاتەیە ئەو بەدلەم فترەیە کە ئێمە مریشکەکانمان داناوە بۆ ئەوەی کە خۆش بێت ئەو بەهاراتی کە تێکەڵت کرد بچێتە تێکەڵی گۆشتەکە بێت زەڵاتە کە دروست کرد کە ناوی زەڵاتەی لیتوانی بوو سێ جۆر سەوزە تێکرد مەعدەنوس بوو تەرخون بوو ڕێحانە بوو کە شێف بەمەبێ نعناش خۆشە نعنا خۆی لە ئاساسا بێت نعنا بێت بەس بۆ پێی کە من زۆر زۆر حەزدار ڕێحانەیە گۆڕانکاری بەس گۆڕانکاری ئەڵبەتە ئەتوانی بە پێی سەلیقەی خۆمان خواردن بگۆڕین وایە من لە پرۆگرامەکانی پێشتری شاباسی ئەوم کردووە واتە من ناتوانم بڕیار لەسەر تۆ بم تۆ ناچار بکەم خۆم بیبەری تۆن بخۆی تۆ ناچار بکەم کاری بخۆم تۆ ناچار بکەم بەهارات بخۆی باڵێ باشە کاتێک بیبەرەکەمان جنیش جوان جوان بیبەرێکی زەرد ئەمە بەشێکی هەم بۆ ئەوەیە کە خواردنەکەمان بەتان بێت هەم بەوەی کە ڕەنگ ڕووشی جوان بێت بەدڵی کەسەکان بکە ئیبینن بۆی کە ئارەزووی زیاتریان بۆ خواردنی ئێستا بیبەری سووری تێکەڵ ئەکەین بۆی قاش ئەکەین جوان جوان وردی ئەکەین چەند بیبەری سووری ئەبێ؟ چەند بیبەری سووری ئەوێ شێف پێم وابێ ئەویش یەک دانە بە هەمان شێوەی زەردەکە بەڵێ یەک دانە ئەزم زۆر باشە شێف ماشەڵڵا لێبێ لە کۆنترۆڵە هاوکارانمان ئەڵێن خەریکی چی ئەژنی ئەوە نەکە خێرا خەریکی ئەژنی بنیان نازانێت تەختەکەیە بیبەرەکەیە چەپۆکەیە کە بە قسەکەی خۆت ئەمە بەڵێن ئەزموونێکی زۆر بەدەستێ وایە گرنگە ناچاریت کە خێرا نەک خێرا بیت بە شێوە زانستیەکەی واتە ئێمە کە بە هەموو شێوەیەک لە شێوەکانە بێ بە تێکڕا زانستیانە وردکردنەکەی بێ بۆ نمونە ئێستا ئەشتا ڕێستۆرانتەوە یا لە شوێنێک لە شوێنەکان هەندێک خواردن هەیە پێویستەکات جنینی سەوزەکەت بڕدەیاتێ قیاس دەیاتێ وڵمە خواردنی ئەوان هەیە پێویستەکات تەنها یەک ملیم تەواوی سەوزەکانی ئەستور بێت و خواردنمان هەیە پێویستەکات دوو ملیم بێ خواردنمان هەیەڵێ کارەگاتە سەر ئینچ واتە بە تێکڕا زۆر زۆر گرنگە قەبارە و بزانین لە چ کاتێکا بە چ ئاستێک بیبەرەکە ئەزنی بۆنە من بیبەرەکە لە باری درێژی لەتم کرد بەم شێوەی لەتم کرد ئەگەر ئاوە لە تیپکەی قش بۆ خواردنەکە بێ ئەگەر ئاوە لە تیپکەی خواردنەکە بێ ئەگەر ئاوە باڵێ واتە بە تێک ڕاش باش جە ئێستا ئەم ڕەنگانەی کە تۆ لێرە ڕازانوتەتەوە ئەم کەرستانەی کە بەم شێوەی وردت کردووە هەر بە بینینی پێمە بێ چاو بەڕاستی چێژی لێ ئەبینێ سەر ڕەنگی زۆر زۆر جوان تێکەڵ سوور و زەرد و سەوز باشە ئەمە لەمە ئێستا پێویستمان بە خەیارم من یارمەتی جەنابە دەدەم لێرەوە چەند ئیشی جەنابی زەنجەبیلیشی دەکەین کەواتە پێش بەرنامەکەونەتان زانیاریەیە کە دوای پێویستان لە من نەبێت تەم ئەن خۆی شتێکیش هەمیشا وترێت دەستاو زۆر زۆر جیاوازە هەر کەسە و تامی دەستی جۆرەکە وایشە زۆر هاوڕام لەگەڵەوە ئەوەی کە هەر کەسە و خواردن بەدەستی بەدڵنیاییەوەلە هەر حاڵەتە ئەم خواردنە بەدەستی جەنابەت تایبەتە بێت سپاس باشە زەنجەبیلەکەی تێکەین بەشێکی زەنجەبیلەکە تێکروایە کە بە پێی سەلیقەی کەسەکان ئەگۆڕێت وایە بەدڵنیاییەوە کەس لانێ زۆر حەزی لێ نەبێت تێبکە هەستەکەم ئێستا سەلیقەی تۆ بوو ئەمە ئەخ من ئەڵێ بەڵام هەندێک کەس باسی سەلیقە خۆم کرد کە جەنابی من هەر بە گشتی زۆر خواردم تیژ ناخۆم زۆر بینم لەگەڵ یان نیە بەڵام ئەوتر زۆر زۆر بەسنبیشە بەڵام بەداخەوە ئیتر من زۆری ناخۆم دڵنیام کار بگاتەوەی کە فێری ببی تەرکی ناکەی وەک چای زۆری ئەخۆم وەک چایەکەی زۆر باشیشە لەگەڵ دارچینە جاروبار چای زەنجەبیل و دارچینە خۆم لەوەی بێبەش نیم بەڵام فرێشی یا بە بەفرێشی هەڵکە هەڵقی وردی ئەکەم ئەیکەمە ناو قۆریەکەوە لەگەڵ دارچینی ئەوەی کە وەک باڵێن دارەکەیەتی ئەو دوودانە بێ کۆتێکەڵەکەم کە ئەویش تەبعەن دنیایەک سووری هەیە
بەڵام وەک خواردن و ئەوەی کە بکرێتە چێشتەوە زۆر لەگەڵێنیم. پێویستمان بە پیازەکە؟ ئێستا بۆ نمونە پیازی سپی بێت یان سووری جوانە بۆ پێی کە بیبەرەکەمان سووری تایە و ڕەنگی سپی کەمترین ڕەنگمان هەیە پێم باش بوو بیبەری سپی بێ. هینە پیازی سپی وورە. باشە. ئەمیش ورد ورد دەکەین بۆ. ئەم چەقۆیە کە دانین بنی ئەم چەقۆیە بەرعەرز ناکەوێت. ئەڵبەتە لە پرۆگرامی پێشتیشە باسی ئەمەم کرد. پێم باشە. وی هاوکارانم بتوان جوان بگوێزنەوە. بەڵێ. ئەمە پاک بکەمەوە. ئەمە تەکنیکەکە بۆ پیاز لەو بڕوایان کە سوودێکی هەبێت بۆ یەکەم شێوەیە قسەی لەسەرەکەم ئەمە کە دایانی بەر کۆتایی پیازەکە ناکەوێت. واتە بەشی ژێوی پیازەکە ناوڕێت. پیازەکەت هەڵ ناوەشێت. باشە؟ ئەم پیازێکی ئێستا هەڵ ناوەشاوم هەیە. ئەتوانم با ئیسراحەت وردی بکەم دەبێ بەدەستمەوە بڕوات. ئەوە بە تێکڕا ئەگەر هاوکارانم ئەو ئەرکەف کێشن ورد وردت کردووە. ئەمە ئەتوانین بڵین یەک ملیمە بە تێکڕا هەموو سایزەکان. یەک ورد وردە. باش کەواتە هەموو پێکهاتەکانی ئەم زەڵاتەیە ئەبێت زۆر زۆر ورد بکرێشێت. کەمترین ئەرکە خینە سەردان. وای ئاماژە بۆ ئەوە کرد. باشە کاتە یەک پیازیشی تێکەین. یەک پیازیشی مام ناوەند بۆ ئەوەی کە ئەم زەڵاتەشمان ئامادە بێت کۆمەڵە کەرەستەین تێکرد شێف کە من جارێکی تر با بڵێمەوە زەنجەبیلی تێکرد بیبەری سوور بیبەری زەرف سێ جۆر سەوزە نادەنووس تەرخۆن ڕێحانە یان نعنا بە پێی سەلیقەی خۆتان شێف لەگەڵ ئەوایە نعنا خۆشترە منیشەڵەم هەردووکیان خۆشن و ئێستا پیازی حەزم لە ڕێحانە بوو شێف حەزی لە ڕێحانە بوو بۆیە هاوکارانم ڕێحانەیان بۆ ئامادەکە ببوورە شێف حەزی لە ڕێحانە بوو منیش ئەڵەم هەردووکی خۆشە عەفوو دەستکاری سەلیقەتم کرد شێف کاتە پیازەکەش بۆ جوان جوان جنێ تەواو بوو پێش ئەوەی کە دەستکەم بە تەواوبوونی زەڵاتەکە بریشکا خەما سەر لەسەر ئاگرێکی کس ئەڵبەتە پێویستم بە تاوەیەکە بێت شێف با بڵێم بۆ سوورکردنەوەکەی سووریەکەیتەوەوایە باشە ئەم منجەڵانە یان ئەم تاوانە بە شێوازەکە کە خواردن پێوەی ناچەستە دواتە ئەوەی کە تۆ ئەتوانی بێخان بیت کە بۆ کەسانێکە ڕێژیمن ئەمە زۆر زۆر باشە پێوەی نانیکە بەڵام شێف ڕۆنێکی ئەەکەی یانە بەڵەتی یەکەم خۆشی تایەتی و منیش کەمێکی تیەکەم ڕۆنی چی تەیەکە دایە ڕۆنێکی تایبەت خۆشی بکە یان گرنگ نییە سوورکردنەوە یانی با هەموو خواردنەکانمان نەڵین زۆر زۆر قورسیکەین لەسەر بینەر بە تێکڕاوی کە من بینی بێت بویست بێتم گرنگ نییە چ جۆرە خۆرێک چ جۆر ڕۆنێک بەز ئەوەی کە گرنگە لەم بەرنامەیە جنینی سەوزەکە زۆر زۆر گرنگە بەهارات و تامەکان گرنگن ئەوەی کە کاتیشی بیتێ هەتاکو بەهارات هەڵیمژێت ناوی گۆشتەکە ئەوە تا ئەگەر زیاتر لە چەند سەعاتێ بێ لەو بڕوایە ئەبێت گونجاوە شتێکی زۆر زۆر باشە ئەگەر کاتە پێشتر بەڵێ ئەمە لەبەر بەس من هەوڵێم هەوڵم داوە لە ماوەی 15 دەقەیە و کەمێک بڕێکی زیاترم تێکردووە واتە ئەگەر تۆ لە ماڵەوە کردیت زۆر زۆر ئاساییە بڕێکی کەمتر بە هەراتی تێبکەیت بۆ ئەوەی بۆ ماوەی دوو سەعات دایانی تۆ مەجالێکی زیاتری پێ ئەدەوە باشە کاتە تاوەکەمان ناسەر ئاگرەکە تۆزێک زەیتی تێ ئەکەین وا گۆشتەکە ئەکەینە ناو تاوەکە وایە شێ ئەڵبەتە وا باشترە پێشتر کەمێک زەیت بم تاوەکە بیرم چوو با من یارمەتێکی جەنابت بەم قاپەکەت ببێنم من سوپاسی تۆکەم باڵێ دەستەکانە خۆش بێت دەستەکانە خۆش فەرموو هەر بۆ بەهارات و هەموو ئەکەینە ناو تاوەکە لێی بۆستین تاوەک و کەمێک تاوەکە گەرمەبێت بەڵێ بۆ هەموو شتێکی سوورکردنەوە پێویستەکات کار بگاتە ئەوەش کە کەمێک دووکەڵی ڕۆنەکەش ببینرێت یعنی ئەگەر یا بەڵێ تاوە بکەرسنرێت تاوە تاوە بەم شێوەیە هەمووی تاوە ڕەنگی گرتووە دایەخین لەسەری مەساجێکی زۆر زۆر کەم زۆر زۆر چوو وازی دێنی باش سەر نانەوەی ناوێت هیچی ناوێت پێویستی بێیت نییە وازی دێنی بۆ ماوەی هەشت خولەك شەش خولەك پاشان هەڵی گەڕنەوە باشە ئاگرەکەی بە چ شێوەیەک بێت کەس بێ ئاگرەکە هەتا کەس بێ باشترە ئەڵبەتە من بیرم چۆن ئاگرەکەی زۆرە ئەمەیان
حتی کسبی اگرکی باشتره. باید گرما خوردنی که سونچان استوره چینیان هست. چینین و باشتره. اگری کس بیای لجیری، بوی گرما به هواشی بچه تنها. اگر اگرکه سریع بیاد دیوی در وی ابرجت دیناوی حل نمی‌کنه. باشه. کاتب زن زلاتا کمان مایتی برنامه درجه زلاتا کمان درست کردن کی؟ بله. چه استا جور تماتی کی ورد لبازاره هنر جربو زلاتا کن آوانه بکاره هنر. ابرین لطامیش تو زیگی آوستر تمات کنی لای خوامن. آیا امشی تیاب کرد همان کاریگری و همان تام درست کرد؟ لبرانی مبرینی پیگاتا با زلاتا زور زور او گرنگو آویه بید. و بس لحمو حالاتی که با قناعتی من گرینیه. یعنی گرینی تمات نه. باشه. بلام بوهندی خوردم من هی بالا پیوسته که گرینگا زور زور پیوسته وابد. بونا ل یکم پروگراما بسی او من کرد که زور زور مرجو گرینگا جور تماتیک بسته از بکار بینین نوی سان مارجوانو هست ام جور تماتیک کمترین بری آویتی هست اگر دقت بن گوشت تماتیک دلی کرده بله اما آویتی هست ام تماتیک من بس او جور تماتیک پیما بلای خو من هی نوی نوی خوشی هست و چی شیو هی که؟ هیلکی یه تماتیک هست و خوشکل نوی برسیم تماتیک برسیم موشک و تماتیک نوی کم برمانه پیام آبی پیشتری بکارم هنر، بس بون نبود پیتزا و باشتر اوت ماته بیت. یعنی اگری هی لذت خورد نه، هول بیت پیشتر گوری ولی اتوانی بی گوری بس بو خورن اساسا کن و باشتر. کاری که اول نیلیا. استا شف، اما دو بشه تماته کد لیج جا کرده و تا او بشه که الکی بتوی خلاوکی لگل گوشت کی تماته کی جیات کرده و هر دو کی کت نازلات که؟ بله. نه نه ببوده بس او باشه که بتوکلاک وای ولی که تا او ناوکی که آیی زیتره او ما کی زنی بکاری نه که تا با من نبیره چی؟ ابری زلاتا با تیک را ببوده آوایت و تری دو سکت بایی هول بین زلاتا که من زور تر رو او نبید بله او من لیدر کرده باشا که تا شف با من جاره که تر نبیری بینره منی بخموه که زلاتا که زلاتا لیتوانی بو پیازی سپی زنجبیل بیبری زرد و سور ریحانه معدنوز و ترخون من تکرد و حتی و استا و شف استا خریکه تماتکشی با اجنه و زور تأکیدیشی لسر و یک ابی هموی بباشی ورد بکره و یک کمترین و پیویخ من با شکری جوید اها باشه شکری اللہ تا شکرکه هاو کارانم ارکیشن امرو اگر هاو کاران من یارمتی در من بن شکرکش بگیرن به دستی شف استا اگر شف ابو شف تاکو جناب تاو یکید اوش اگر به دست من چند تماته تی کرد؟ چهار پینس تماتی؟ ورد ورد پیست من با کمیک سرشکا بورنگی شو با تم کمیک مزری و اوی تی آیا زرشک شتیکی زور خوشی اویا بزور بی زلاته که نکره زرشکی تی بکره بپیو که محز اکین سلیقی خورد من زلاته به ترشی بخوین؟ رو به هنر حال بجارنی که باشه بوانی که لگل او خواردنانه یک که خرمه اکن بوانم نا پیاز کاو خیار کلرم به همو جارکانی ها هر دوران که سور و اوا و هر واب اگر توزی کشتی بیالیتا و جیرت نرم تره بیتا او خرمه خرمه او خرمه خرمه ای که خوی هیتی و تا توزی بیالیتا و یا اولی ما یا خوی که کی با کلر موی آو فرد نه که خرم خرمانه تو از اگر خرم خرم خیلی لذت سعی جیر ربط او خوش تر بود وای وای است جناب سر کدی لگوشت که سرگیم لگوشت که سری ما لگوشت که من امروز لب رایم آونین ما بیت بالام سپاسی ها کردن مکم اگر ایرک پیشن که پی ما به مایه تیجاره که بس اگر ایرک پیشن دیوی اوی که خری که سوره به تو مالیتی شف؟ مالیتی باشه بو پی که اگره که ایمان کس کردوه اوی گرمه گره تا دیوی سوری بکنه و با اوی که ناوی گوشتکش جاری که دوباره کمو اگر هاو کرن ارکیشن پیس من بو شکره ابید عزید نبه اگر شکره که بگینن به دست من
استا لقناقی ای که سوسکی بود روز که وای باشه با سوسکه چیو چی پیوسته سوسی بود روز نکم رو پی که بریک خوی باش تریتیا من شکر کم بسریا بس شکر کم بسریا اگر حزی کسی ل شکر نبود یعنی رژیمی ها بو جگر و یک من های با شکر که آلتان شدی نه کیش کرد سر من لب کن برنامه زلات من زور زوره لوفات من بیت البته من پیام باشه سرنجک بخینه سر یکی ل گورتین کتاب خانه خواردن درست یعنی کتاب خانه خواردن درست کردن ل کردستان ایمنه و سپاسی کورسات کم که شونی چند بکرد مولیره که پیام باش بولیره نشانی بام خواردنی لوفات معنی بیاد خواردنی که کمترین چوریانتی هست با برزانی که حزیان ل خواردنی که تندروست ده سوکا خواردنی که معیده نگرید و حتی پر نکد هرچان زوری شیری بخوی بون مثل خواردن من هیا فری کالوریه و حتی هیچ کالوریش تیانی هیچ وزه که تیانی اگر زیاده را چند کلوری کش بخوی هیچ تأثیراتی که تیان نکد باشه کاتب ابران الی زلاتکا بدر لشکر کچاره که انها کارن من بگینه بدست من چی تری پیویستا؟ پیویست من با کمک اوی لیمو باشه البته اوی لیمو من زور بکت در نو راست هایی کم بدو کرده باز بوا باشتره بمشه اوی اما حکمت هیچی؟ بو اما نو چی تیانیه هیچ یعنی هچون اک اوی لیکی پیویست من با این که که نشده نازلاتکا و تا و باشتر لنی ویشابو یعنی هندی خوردن هست سبب مریشکم من بنی و آتیم کرد بس بو پی که ناوکه کن ناتیه تا و ناو آوا بس لیره ناوکه آخرت و تو و باشتر بو زلاته تو به چیا آوا که بود اینجا که ناوکه کل جیا کن و اینجا تکل بس زلاته که اینی بکن اما شکل که کیترا شف هست دکم اما او گرتنش آسان تر به بالا نیا ایو چند تو زیگ آبوریانه نیه بلا آسان تره من خواردنا اوی که نبه گرینجی پی بیت اوی که نبه گرینگ بیه بلاتا و بیر کردن اوی لآبوری چکا زور بیکت سزورگ لشف عالمیگان لحیوان یک لآجال ایچی گوری که نزیگی پیانسا چولیه تا ناسی جیلو گوشتی یا بکاریم بخی کی بکار نه بسی شفکان اکین بلان بودم اونه بو خاتونکانی مالا و اوان هولا دن با کمترین تیچو اوش گرینگا اوش گرینگا وزی ما لیره رو اکادیمی اکی باس باشا کاتا اما اوی لیمو کش من تکل کرد و چی تری تکرد امزالاتا شکرکا ایرک نبی حوکارانم عزیزیان کشا و سپاستکم بله چی تر من تویست استا بس شکری ماو شف فرس تکایا ش اما شکری زور اوید حضر شکر نیا حز ناکم بابلم زور شیرین به چون که خود ازانه بو پی که بالانس اگل اگل تونیا که اوار بکرد و باشترا زوریش ناکیم مثلا کمک البته اما و باشتر بو من پیشا اوی لیمو کم کرده او سریا این عفو شکر کم کرده او سریا شکر کم بیتوینه تاو بیتوینه تاو بله بس گره اینیه ست یک الاغ یکین هوله این پتوه تاو بله اتر استا بس تکل کرنی وای خوی تکل دوا شف یعن خوی نعوه نه نه عوید باشا کاتا ام زلاته یا زلاته لیتوانی بخویشا و تا توانم خوی تینا کرد یک دنیا رنگ جوانه تکل کرد که لرنگ زور زور جوانه شف بجاره کتر اماجک با پکات کم کن رو بینر من با اوی که خاتونه کن اگر لما لبا تمابون دروسی کن استا پیوانی شو بینین زور چالاکن لخواردن دروس کردن ام رای که لحاو کارکن من بسی اکر او نخواردنی بتان دروس اکر کمالک تکنیکی تایبه بخوی هبو کارت با کسانی لما لبا بینر من این دروسی کن با بلین سه جوره سلزه تکر بله معدنوس ترخون نعنا یا ریحانه بابلن شف حزیله ریحانه یا بوی ریحانه یا بوی هنو هر وها هچی داوی نعنا اگم ریحانه بوی ام جانب عکس او داو بکا اینجا پیاز تماتا دو جور بیبر تکر هر دو کشیرین زرد و سور اوی لیمو زنجبیل زرش و توزه شکر بخوی بله تا خم پیوانه کردو و تا خم پیوانه کردو منی جوتم که بخوه بوکی که شکری تیایا خواردن که من خیلی تیایا خیلی پیویستی تیایا و تا پیویست من بوانه بو بمشیلیا
امش اشتا قوناغ کی تری چجور گرتنی چابی ماوتا او اوش رازانوی لسر قابکه یا شف یکیگ لحاتران من اوش دستی که باشه لخواردن دروس کردن الله که هناریش باشه وایا لو برایم اوی که جوان بیاد بوتاو بوسر نزیش جوان بیاد کات اتوانه نجاتی زیرش اوی که رنگ ادوارید بله ایستا بونمونه من بو چی تنها بیبری زرد و بیبری سورم تیه کرد بیبری سازم تیه نکرد که لامان کاتا یعنی بیبری شیرینیشا بس بولا بری اما بری که باش سوزی من هیا و سوزی پیویز نگه سوزی که تری وزیاب کم یعنی رنگی که تری سوزی وزیاب کم تنها پیویزتم بویا بون زردم هیا سورم هیا رنگ جیعوازه کن حس يعني بتكره هم يحزه بعدين بلا مريشكا اما زلاتي اللي تواني حاضر بو تشاوره كان مريشكا هنديه كمان بهارات كاريو بالا زور جوانم لاي روبوت تواوا وتا اجري كيس بمشي ويا بالا جا علي جارينا بهما مشي ويا سرتا كم هيك مساجي بوكينج بوي بنسي با تاوا تاوا بالا وازیلینی دیوی پیشتری بانونه ده خوله یک هشت خوله چی ویست با دیوی دوی او اگر یک کم تیشی بویه با خیلی که گرمه چوتا نوی و اتا پیشتر مریش کمان سر بویه فمریش کمان گرمه کم تیر کاتا چوتا نوی و اماش او بو که باسم تر چه ناوکی لیمو که و اتا بر لحیم نبتا و بخوار نکتا و بزلویا اچه دم مانو استا زلاته لیتوانیه که من حضره وایا چهاره مریشکه که منه کن چهاره مریشکه کن زور باشه مریشکه که جامعه بوه کر که یکم جار با ماوی چهاره که اکشته که والا بحاراته که خوش من کر بحاراته حتی زیادتر و باشتر البته او خواردنانی که سنه و بحاراته و به طیبت کنتاکی یا خواردنانی که هندین به تکره و با باشتر روژی پیش اول لشکی را حل بجیرید گوشتکه یکم جاکه بکنید شیره گوشتکه یا مریشکه یک روش بخرشی رو بخرنه و براده یا سلاجه بفرگر آسایی روژی دایه و تکلای بحاراته که زور راقی تامکه وره گرید بشیو یک تامکه وره گرید یعنی هستکه بزاد او تام اصلی آخوی سبونم نه لیتر یک شیر بینه دو لیتر شیر شیر بینه مریش که یکی تیپ که لگل کمک پاپریکا میبری سورو کمک تونه کمک رنگی که زور زور جوانه ها و مریش که که هنده بونوتام هی که بلای کرده و نشاز او بونوتام هی تیانه یاله بیش یو یک و لهموشی گرنگتر چی خوین و مواد و اوه هی رای چشه لنا مریش که و تشتی که زور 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 فلاکی به جوان داره چید اگر روژی پیش رو بیکی تشکیر آن با کم تاکی زور زور ضروره اما با خواردنان که داو درمان و بحراتی انتی اواتا هر خواردنه که اماده کرد داو درمان و بحراتی تیابو با تکرا و باشتر روژی پیش رو روژی پیش رو بیخیده نو بحراتا ناو شیر آبا بوده جا اینجا داری خیلی نا کشه نیا منیشا کشه می تارادک کات دوه اوه که تقریبا 24 ساعت اگل شیره هشت منه اوه داری هنی اینجا تکل به بحراته که یکی باشتر حالی امجه تو کاریگری لسر تامکه دروسه که اما رازانه اوه که چقونه رکی اوه شف بس اکی رازانه اوه امش من بب که لطابون نزی گوینه تو بوشه اوه اما پیش کشه که اوی که گرینگا ماوتا چاری مریشکا کمان کن. تا مریشکا که حاضر به شف با من بس که بهارات کب کم و ببین رمان با یک لبیل کم و که بهارات کانی چی پی بیست. ایش لکوتای نیز کوتای بود که بیبری پاپریکای پی بیست بو خوی گشنی و اب بهارات کوتای کاش اگر حاضر بو شف پیش رو لطابونم باشه دستکان خوش به وقت بون بونی زور زور خوشا هاوکارانم حزیان لاغره حزیان لو دیمنه که اعوا جناب زور به تکنیکی که جوان و اعوا رای شکنه تو دواتر اگره لسر تاوک دروسه به حریق من لا بینر واد یاره که هاو کرد من کنترل دای آگیر کرد. اما به طولی هست کم کنترلی ایم ابو شف پش رو وایا. لو بر وایا. اونه هم پیوتم آگیر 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 آگیر. تو آدرم به طولی هم بوده. تو آدرم. است اما حاضر بود. لطابون نزیک بود متوجه بله. بله. کاتا شف حتی کو او حاضر ابد. اگر تو بسیکی دیکی بهاراتکم من بکی تو.
و اوکرستانی کته کلات کرد با خوش کردنی مریشکا کرد. به تک رأی که زور زور گرینگم مساله و گزنش. ام تو آنها زور زور گرینگن. زور زور پیوسته هبید. و اوی که گرینگا بیبریتون به پیر رجی. و تا رجیا و حزیک خودی اتاق. بس با باش تابو پی که خوردنی هندیا. بله. اما با زلات که بود سو زلات که من باز کرد و جنی من به مشوی باوردی. و کمک آوی لیمو. بله. زیتی زیتون اجبار. باشه. و استاش. پیام آبیم ریشکمان آماده بود. باشه. دست کان خوش بید. و بونو عطر عطر کی زور داشت. من زورم خواستم دنیا نظرم. است اما جوان جوان اندی و آودی و هر دو کی سور بود هوا. هر دو کی حلوه. اما اینم پیوست نیم. باشه. که چون که روانیش زور زور کم تیه کرده بود یک تاز دوکالی کرد که روانی بر کمپانی که بود بله اما اتوانی قاشی بکی سلایسی بکی و سلایس کردن دای بنی و اتوانی به یک پرچه پیش کشی بکی بز منو هم پیباشتره سلایسی بکم بله وی هم هاوکران و هم بیراریش دیوینا وی استا اگر برنم سلایس ور بگرن هم ارکب چشن هاوریان بله دیوینا وی هم تامی هم تامی ورگرت و هم رنگیشی ورگرت و هم جوانش سور بود جوانش سور بود اگر که پیگش تو کال نیا دستکان خوش به شف استالای ایمر زورگ لکسکان حزین دو خواردنانه بهاراتی تیایا کاتان و اتوانه بطل زورگ لبینران من به بله دستکان خوش به بمشوه پیش کشی اکیت باش لسر قاپیگ لگل زولات اکیا دستکان خوش به سپس با اویکا خوردنی که تازه فیر کردین شف پیش رو هیوادارم هیوادارم جوان در چوبت دستکان خوش به سپس با تو شف پیش رو با او خوردن بطاما و طبعا ازانین رازانوش بشه که لپیش کش کردنی خوردن هر بای زور زور گرینگه بشه وزی که جوانش پیش کش بکره کاتا ام قناقش لیاد مکن و گرینگی خوی پیبن بای که غبر لخوار نکنه که زور جار خاتونکانی ایم او نبه جوانی خوردن دروسکن تامی که زور زور خوش بلام زور جار ابینین هر وا پیشکشی اکن و زور گرینگی به پیشکش کرنه که نادم شف با پرچه که تاقیب که نوروانی چون در چون نکه؟ هوریانم الان جارکا لیم خو الان لیم خو بو چی؟ الان با جارکا آخری ورکی آها باشه کات چاره کن که بینران من میبینم که کتایی خوارنه که شف پیش رو گشت به توی چند رنگ و روی جوانه و اوی که هم چاو چجیلی بعد هم وک اتروبون که منست اتروبونی که اتروبونی هست من نیستم او بلم بس باز بکتو و امش لبر او بهارات زوره که لید داو براسی اتری که داو بدلنیه یو بله واد لی اکات بهارات لپیریا زور زور گرنگا با همو من و تا یه چکل او خواردنانی که واد لی اکات بپیری چشیلی بچونوت نبت واد لی اکات لپیریا استی بینی نرباش بت واد لی اکات لپیریا هاو کارن مانا نیمه لکنترول کنترول او بوانی اکن واد لی اکات لپیریا چشی مشکد نبه و تا خن او دمارانی کلمش که بمروی زمان به تک رای کات اجیریت او بهارات او ایشانه کات که او چشمان دنیل او چشی ملولکانی دلیش به همان شو وای با ملولکانی دلیش زور زور بسوده دستکان خوش بید شف بشرو بمنون با اوی که امروش ام خواردنت فیر کردیم